سڵاو ڕێز و خۆشەویستیم بینەران و بیسەران بەخێر بن بۆ ئەڵلقەی ژمارە 289 سفر یەک ژیری ئەمڕۆ 23 مانگی یەکەم هەموو هەفتەیەک لە بدایەتی ئەم ساڵەوە هەر هیوای و ئاواتی ئەوم خواستوەکەوە تەندروستیتان باش بی وەزعمان باش بی و کوردستانیشمان ئاوادان بی بەڕاستی کوردستان لە هەرێمی کوردستان لە باشوور الحمدلله وەزعەکە زۆر زۆر باشە بەڵام بێگومان لە بیر ناکەین کەوا لە ڕۆژاوای کوردستان بەڕاستی لە دۆخێکی زۆر سەخت و دژواردا کوردان لەوێت تێدەپەڕن پێم وایە ئەرکێکی ئەخلاقی وەروە نیشتیمانی وەروە ئاینیشە ئەگەر هیچ شت پێ نەکرێ ناتوانین مەسەلەن بە بە پارە بە مڵک هاوکاریان بکەیت لە ڕێگەی ئەو کۆمەکانەی کە لە مەسن هەولێر سلێمانی دهۆک و هەڵەبجە ئەنجام دەدرێ هەر هیچ نەبێ بتانی بە شێوەیەکی معنەوی لە ڕێگەی social media وە بە بڵاوکردنەوەی ئاڵای کوردستان بە نووسینی ئەم ئێمە کوردین کوردستانین یاخود بژی ڕۆژاڤا بتانی بە شێوی شێوەکان support یان بکەی یەکێکە لە کارە هەرە گرنگەکان وەکو مرۆڤ تۆ دەتوانی بیکەی ئەگەر ئەوەندە شت پێ ناکرێ ناتەوێت تەداخلی ئەوەش بکەی هیچ مەکە تەنیا و تەنیا هێرش مەکە سەر کورد. بەڕاستی ئێستا کاتی ئەوە نییە بە بۆچوونێکی بەرتەسکی شارچێتی و حزبایەتی کورد بیر بکاتەوە لەبەرەوەی ئەگەر هێرش بکرێتە سەر ڕۆژاوا دوور مەبین ڕێهێش بکرێت سەر باشوور یاخود ڕۆژهەڵات یاخود باکوور لەبەرەوەی کورد لە هەر شوێنێک بێ قابلی ئەوەی هێرشی بکرێتە سەر لەبەرەوەی نەتەوەیەکی بێ وڵاتە بێگومان ئێمە لای ئێمە هەر یەک وڵاتە بەڵام بێگومان لای دوژمنەکان جگە لە کورد هەموو دنیا دژمنی تووە لەو کاتە ئەوە لە بیرمەکەن بە ئەمریکا بی بە ئیسرائیل بی بە رووسیا بی بە ئێران بی بە تورکیا بی بە عێراق بی بە هەر نەتەوەیەکیش بی جگە لە کورد لەو کاتانە هەر دژمنتە ڕاستە هەموو نەتەوەیەک لەسەر حسابی چەند کەسێک مەسەر لێک نادرێتەوە بێگومان عەربی باشەیە تورکی باشەیە ئامەسن ئەمریکی باشەیە ئیسرائیلی باشەیە من باسی ئەوە ناکەم باسی ئەوە دەکەم کە دەگات سەر مەسلەی نەتەوە عەرب هەموو یەک دەگرن لای عەرب ئەگەر داعش بی داعشەکە عێراقی بی سووری بی مصری بی قەتەڕی بی سعودی بی لای ئەوان عەرەبە ئەگەر داعشش بی هەر پارێزگاری دەکەن و دەبینن کەوا چ هەڵڵایەکی بۆ دەکەن بەڵام لای کوردی خۆمان تەنیا لە بەرەوەی ڕەنگەکەت زەرد بیان سەوز بی هێش دەکەینە سەر یەکتر هیوادارم ئەو بەرتەسکردنەوەیە تەرک بکەین و هیواداریشم هەر هیچ نەبێ بڵاوکردنەوەی ئاڵای کوردستان لە social media یەکجار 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 گرنگە و هەر شتێکیان پۆست کرد social media تکایە بە زمانی ئینگلیزی بڵاوی بکەنەوە لەبەرەوەی لۆ کورد بڵاوی مەکەنەوە لۆ جیهان بڵاوی بکەنەوە هیچتان پێ نەکرێت من بەڵێنم دەرەسەر ئەم سەوتم ئاڵای کوردستان لە هەموو ڤیدیۆکان دەبێ هەبێ و هەر هەشە و هەر دەشبێ من لە ڕێگەی social media ی مەسەرەن کە ئەو کەناڵی کاری تیا دەکەم ماوەی هەفتەی ڕابردوو خەویشم حرام کردبی باشترین ئیشم لە بۆی کردیە بۆ ئەوەی دەنگی ڕۆژاوا بگە لە پلتفۆرمەکانی خۆشم بە هەمان شێوە هیوادارم ئێوەی خۆشەویستیش هەمان کار بکەن ئێستاش کاتی ئەوەیە کەوا مێشکمان خاڵی بکەینەوە بێمە سەر هەندێک چیڕۆکی خۆش و بەچێژ بۆ ئێوەی خۆشەویست تۆزێک معنەویات بەرز بکەینەوە لە ڕێگەی video game ەوە لەبەرەوەی ئێوە gamer ن و منیش gamer م کاتی ئەوەیە گەورەترین هەواڵەکانی ئەم هەفتەیە ببیستن. دەربارەی نرخی یاریەکانیش لەم هەفتەیە لەلایەن All for Less کە سپۆنسەری ئەم بڕگەی پرۆگرامی سفرێک ژیریە یاری Red Dead Redemption 2 بە شێوەی Ultimate بە full account ەوە بە 34100 توانین بەدەستی بخەین وەروە یاری Forza Horizon 5 داشکانێکی ناوازەی بۆ کراوە تەنیا 25000 دینار لەناو account یاری FC 26 داشکانی لۆ کراوە active PS4ەکەی چەندە 8000 دینارە کە زۆر زۆر نازدارە بەڕاستی یەکەتان یاری فیفا بکەن DayZ داشکانێکی زۆر باش کراوە هەرزانترین نرخی 10000 دینار توانین بەرەستی بخەین وەروە بێگومان توانین Netflix شش مانگ 4هزار یەک ساڵ هزار بە quality 4K ئەتوانی تشێکی تەنە فیلم زنجیرە شتەتی باشتی پێ بکەی Resident Evil Trilogy کە سێ یاری remake ی دوو سێ و چواری لەخۆ دەگرێت سێەکە Gold Edition ە دووەکەش Deluxe Edition ە هەرزانترین نرخی تەنیا 25000 دینارە داشکانێکی باشە Astro Bot داشکانی بۆ کراوە بە 20000 دینار Arma Reforger بە 20000 دینار Ready or Not بە 30000 دینار Little Nightmare 1 بە 22000 دینار Kingdom Come Deliverance 2 هەژدە هەزار دینار یاری ARC Raiders بە 39000 دینار بێگومان Red Dead Redemption دووش بە 29000 دینار دەتوانی بەرەستی بخێ هەرا جگە لەو یاریانە هەر یاریەکەت دەوێت دەتوانین لە All for Less بەرەستت کەوێت چ لەسەر PlayStation بوو چ لە Xbox بوو چ PC بوو نامیان بۆ بنێرن بە ناوی ژیر یاریەکانتان بۆ دەکڕن بۆتان دەنێرنەوە جگە لەوانەش بێگومان Netflix ت دەوێت یاخود هەر کارتێکی ئۆنلاینت دەوێت هەر خزمەتگوزاریەکت دەوێت هەر کێشەیەکت هەیە توان پەیوەندی بە All for Less بکەین بۆ چارەسەردەکان سپاس بۆ All for Less بۆ سپۆنسەرکردنی مەڵقەی پرۆگرامی سفر یەک ژیری. سەرتا و یارانی لەم هەفتەیە بەردەست دەبن یاری Front Mission 3 Remake یاریی کۆنە بەڵام دووبار remake کراوەتەوە بڕیارە لە سی ئەم مانگە واتە سەرمانگ بڵاو بکرێتەوە من زۆری سە نازانم بەڵام زام لەم هەفتەیە بەردەست دەبێ ئەگەر حەزتان لەو جۆر یاریە لەم هەفتە بڵاو دەکرێتەوە ئەرۆ یاریی نوێشمان هەیە بەناوی I Hate This Place کە دەڵێ یاریی craft base ە واتە بەردەوام شت دروست دەکەی survival horror ە مانەوە لە ژیانە و کامێرەش تۆزێ لەسەرەوە نیشاندا ستایلێکی کارتونی هەیە بەڵام سەرنجڕاکێش دیارە بڕیار لە مەفتێ بەردەست بێ جەماعەتی Switch لە مەفتێ دوو یاریتان لە بۆ بڵاو دەکرێتەوە یاری Grid Legends بە شێوەی deluxe edition ەکە کە نرخی تۆزە گران 40 دلارە بەڵام EA ئەم یاریە کە support ی ڕاگرت بوو لەبەرەوەی هیچ کە یاری Grid ی لێ دروست ناکە بەڵام لەسەر Switch دوایین version ی ئەو یاریە بەردەست دەخا واروای یاری Dispatch Nintendo Switch 2 Edition بە هەمان شێوە ئەویش لە مەفتەیە بەردەست دەبێ وەروە یاری Highguard کە تاوەکو ئێستا زۆری لەزان نازانین بڕیار لە مەفتێ لە چەند ڕۆژی داهاتوو 26 مانگ یعنی سێ ڕۆژی دیکە بڵاو بکرێتەوە ئەگەر دوا نەخرێت جگە لە trailer یەکەم یەک قسەی دیکەیان لەسەر نەکردیە so پێم سەیرا و یاریە بەو شێوازە بڵاو بکرێتەوە کە پار لە Game Awards ڕکامێکی گەورەی بۆ کرا وەروە لە 23 مانگ کە ئەمڕۆ دەکا یاریی زۆر زۆر ڕاقی و ناوازە کە Fighting Force Collection ە یاریەکانی Fighting Force یاخود کات پێمان دەوت حرب الشوارع زۆر زۆر بەناوبانگ بوو لەسەر PlayStation 1 هەمان دیزین هەمان شێوە بە شێوەی collection دووبارە بڵاو دەکرێتەوە کە بەس لە شوێنە بەردەست بێ دەستم پێی بگە سەڵ دەیکەم وەروە Dynasty Warriors Origin Vision of Four Heroes لە مەفتەی ڕابردوو بڵاو کرایەوە باسم کردکەوە ئەگەری هێ نمرەکانی باش و نمرەشی باش بەڕاستی هەشتاوێکی نییە کە زۆر زۆر باشە جەماعەتی Dynasty Warrior دڵ دڵ من دەگەر حەستان لەم یاریە بەشە نوێکە نمرەی زۆر زۆر باشە وەرا یاریای چمانە بوتم باس social media دەکا بەڵام بە شێوەیەکی مانەوە لە ژیان survival horror بە شێوەیەکی سایکۆلۆژی یاری Broken Law Unfollow نمرەکەی هەفتاویەکە کە پێم وابی زۆر گونجاوە بە لەو جۆرە یاریانە تا نە زۆر زۆر باشە نە زۆر زۆر خراپە مامناوەندە ئاوە مامناوەندیش هەفتا نمرێکی مامناوەندە ڕاستە پ مامنە بەڵام لە جیهانی video game پ زۆر خراپە دەبی هەفتا بەسەرەوە بی ئینجا لەو لای باش دەڕۆین جیهانی video game وایە وەکو فیلمەکان نیە مهم ئەم یاریە ئێستا حالیان بەردەستە و نمرەکانی زۆر زۆر باشن بێمەسە PlayStation Plus پێم وابی لە چ پێ دەڵێن ئێستا ئەو یاریانە بەردەستن لەسەر PlayStation Plus ەکە تێتاقیان بکەیتەوە ئەو یاریانی کە من پێشنیازم کرد لافتێ ڕابش بۆم باسکردن یاری Exit 8 Resident Evil Village Expedition MudRunner ئەوانە سەد بیان کەن یاخود Like a Dragon یاری ناوازەنا Game Pass تۆنە یاری دیکە یاشا کرد Death Stranding بەشی یەکەم بەڵام بەشی director's cut ئەوە دوایین version ی بەشی یەکەمە سەدە سەد بیکەن یاریی ناوازەیە Roadcraft یاریی خۆش simulation ە Ninja Gaiden The Rage Bound ئەو یاری نوێیەکی Ninja Gaiden ە کە بە شێوەیەکی ستایلی 2D دروستکراوە کە زۆر جوان دیارە The Atlas Principle 2 ئەمەش بە هەمان شێوە ئانۆ ئانۆ هۆتۆریە ناڵم ناوی ئەو یاریە بیم ئەو یارە پێشتر سەگەی پاسە بوو ئێستا هاتیتەوە لەگەڵ چەند یاریی دیکە بەڵام Space Marine 2 بەڕاستی سەد شانی تاقیکردنەوەی من حەز دەکەم ئەو یاریە بکەم ئیندیکا ئەگەر نەتکردیە Final Fantasy یەکەش Final Fantasy توش بە هەمان شێوە دێسە Game Pass ی. بێمە سەر هەواڵەکانی Xbox و بێگومان بە Developer Direct ەکەی Xbox پێ دەکەم Dev Direct ەکەیان کە ئەنجامیاندا بەڵێنی سێ یاریان پێدا بوون بەڵام چوار یاریان نمایش کرد دوو یاریان دوو یاری زەبەلاحی Microsoft ن کە هەردووشیان لەلایەن Playground Games دروست دەکرێن یاری Forza Horizon شەشمان بینی و Fable یشمان بینی هەرچەندە دیمەنمان کەم بینی زیاتر قسەکردنمان بینی بەڵام هەر ڕازینە و بەرواری بڵاوکردنەوەی هەردوو یاری ئاشکرا سەرەتا بێگومان لە Forza Horizon شەشی دەست پێ دەکەم کە بڕیارە لە 19 مانجی پێنج کە بۆ فەرمی 19 مانجی پێنج لەسەر Xbox و PC بڵاو دەکرێتەوە ئەو وتیان لە پاییزی ئەمساڵ دێتە سەر PlayStation 5 یاخود تاوەکو سەری ساڵ دێتە سەر PlayStation 5 واتە version ی PlayStation 5 هێشتا تەواوەتی ئامادە نییە بۆیە دواتر بڵاو دەکرێتەوە cover یاریەکەی ئەو ئۆتۆمبیلی هەڵیان بژاردووە بێگومان یعنی Forza Horizon یعنی ئۆتۆمبیل ئۆتۆمبیل هەڵیان بژاردووە ئۆتۆمبیلێکی Toyota GR GT کە پێش پێتوتە Supra G GT بەڵام ئێستا ناوەکەی گۆڕدراوە تۆیۆتایە بەڵام تۆیۆتا نانوسی تۆیۆتا تەنیا ناویان ناوە GR GT کە سیارێکی زۆر زۆر جوانە لە ژاپۆن یەک لە بەهێزترین ئۆتۆمبیلەکانی ژاپۆن ئێستا حالیان کە لە ژاپۆن وەکو ئۆتۆمبیل قسەی و باسی لەسەر دەکرێت تەنانەت زۆربەی ئۆتۆمبیلە ژاپۆنیەکان لێرە مارکتینگی گەوریان بۆ کرا چونکە یاریەکە خۆی لە ژاپۆنە دەڵێ سی گۆڕانی وەرز گۆڕانی کەش و هەوا و وەرزەکان لە ژاپۆن دەبێ بە ستایلی ژاپۆنیش دەبێت واتە کەش و های ژاپۆن چۆن بێ ئیدی وەرزەکان بەو شێوازە دەگۆڕن زیاتر لە 550 دانە ئۆتۆمبیل ڕاستەقینە لە یاریەکە هەیە کاتێک کە بڵاو دەکرێتەوە دواتریش بە update و DLC و شت ئۆتۆمبیلی دیکە زیاد دەکرێن دەتوانی ئۆتۆمبیل بێگومان کۆکەیتەوە دەتوانی ماڵ بکڕی یاخود collect یکەی. توانی landmark بکڕی لەو landmark ە ئەو شوێنانە یاخود دەشتایی بکڕی توانی باڵەخانە شتی لێ دروست بکەیت ئەمە یەکەم جارە feature ێکی نوێیە لە بۆ Forza Horizon زیاد دەکرێت وەروە customizable garage مان هەیە واتە گەراجەکانیش توانی بە هەمان شێوە customize بکەیت دەستکاری بکەیت کە ئەوەش تاوانێکی زۆر زۆر جوان دیارە وەروە دەڵێ ئۆتۆمبیلەکان دەتوانی زۆر بە جوانی بە وردیتر دەتوانین دەستکاری پارچەکان بکەیت تەنانەت جامەکان و ناوەی ئۆتۆمبیلەکە زۆر زۆر زیاتر گرنگی پێدرا دەتوانین دەستکاری شتەکان بکەین مۆدلی نوێی تای تێدا کە پێشتر بەحساب باز نەکراون لەنجا بەڵام من زۆر ئەوی تێنەگەیشتم بەڕاستی دەڵێ دەنگی دەنگ و audio مان زۆر زۆر باشتر کردووە مثلەن هەڵچوونی سیارەیە مەچینەیە ستۆپکردنە خشانی و تایەکانە ئەوشتان دەڵێ زۆر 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 باشتر کراوە هەروەها لە جگە لەو ئۆتۆمبیلانی کە لە یاریەکە هەن بێگومان aftermarket شمان هەیە واتە دەستی دوومان هەیە تۆ ئۆتۆمبیلێک بیفرۆشی بەدەستی دوو دەڵێ بە شێوەیەکی ستایلێکی نوێ دامان ناوە لە چاو یاریەکانی پێشی Forza کێشتا زانیان زیاترمان لەسەر نییە بزانین کو دەبی کو نابی بەڵام دەڵێ تۆ دەتوانی بە ئۆتۆمبیلەکان لەگەڵ برادەرەکانت لە شوێنێک یەکتر ببینن لە ئۆتۆمبیل بێنە خوارەوە بستنە قاوەخانەی کۆشتانە کە سەرنجڕا کێشە تۆ زرە گیریە نزیکی دەکەنەوە بەڵام زۆر زۆرم پێخۆشە کە شتێکی وایە دانراوە وەروەها دەتوانی multiplayer ی custom یش دروست بکەی هەندێک map ێ بەشی multiplayer دایبنەی بەخۆ یاریەکە multiplayer یشە جگە لەوەی کە دەتوانین بەبێ کەس بیکەی بە single player بیکەی شتانە بەڵام multiplayer یشە تۆ دەتوانی ئەو map انێک کە دەستکاری دەکەین خۆ دروست دەکەی بێگومان race ەکان دەتوانین multiplayer ئەنجام بدەێت یاریەکە زۆر زۆر قەشەنگ دیارە بەڕاستی Playground خۆشە مامۆستان لە دروستکردنی بێگومان گرافیکی open world لە بەرەوەی خۆیان خاوەنی یاریەکانی مەسەن Flight Simulator ی Microsoft ن بەڵام ئەم جارە بەڕاستی زۆر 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 بە جوانی دروست کراوە و یاریەکە زۆر زۆر قەشەنگە بڕیارشە لە 19 مانگی پێنج بڵاو بکرێتەوە 100 ئەنجامی دەدەم بەڵام لە کاتێکی دیکە سە PlayStation کێشتا version ی PlayStation ەکەیان ئاشا نەکردووە یاریشی دیکەیان ئاشا کرد و زانیاریمان سەری وەگر بەڵام ئەم یاریە لەلایەن Microsoft دروست ناکرێت بەڵام Microsoft support ی کرد لە ڕێگەی ئەم presentation ە یاریەکە بەنای Beast of Reincarnation ە باسی سەدێک باسی باسی ساڵی 2026 دەکات لە ژاپۆن کە باسی post-apocalypse ە لە دوای قیامەت و ئەوشتانەیە جیهان بە تەواوەتی تێک چووە بەڵام هەندێک لە مرۆڤەکان ماون بە شێوی گروپ گروپ تۆ ڕۆڵی ئافرەتێک یاخود گەنجێکی ئافرەت دەگێڕی کە لەناو چۆن دەڵێ bunker ەکەی دێتە دەرەوە تووشی ئاژەڵێک دەبێ ئەو ئاژەڵە نازانێت چییە بەڵام ئەو ئاژەڵ تووشی جۆرە هێز و توانایەک و ڤایرۆسێک بووە ئەو دەتوانین بڵێن وەکو ڤایرۆسەکە توش بووە ئاکسەکەش توش دەبێ بێکەوە ئەو ڤایرۆسە هانیان دەدا یاخود ئەو هێز و power ە هانیان دەدا بۆ ئەوەی جیهان دووبارە بگەڕێنەوە جا چیرۆکی The Blight کە سەگەکەی یاخود گورگەکەی ناوم سەگەیان گورگە مهم ئەویان سەرنجڕاکێش دیارەوە The Blight نەک سەگەکەی Blight ئەو ڕووناچیە ئەو هێزێ ئەو ڤایرۆسەیەکەوە وا دەکات جیهان دووبارە زیندوو بێتەوە بێگومان جیهانەکە زۆر زۆر قەشەنگ دیارە باسی ژاپۆن دەکە لە ساڵی 4000 بێگومان ڕۆبۆتەکان یەکجار یەکجار پێشکەوت و تەنانەت تێکەڵی سروشت بوون زۆر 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 قەشەنگ دیارە ئاردۆگەکەش سەگەکەش ناوی کۆیە خود کووە کوۆیە ژاپۆنی بزەب نازانم مهم زۆر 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 جوان دیارە قەشەنگ دیارە ئەو یاریە دێتە سەر هەموو پلتفۆرمەکان بە Xbox PC PlayStation 5 بڕیارە لە بەرواری هاوینی ئەمساڵ بزە بەرواری سڵ نازانم بەڵام درێ لە هاوینی ئەمساڵ بڵاو دەکرێتەوە بێمە سەر یاریێک کە هەمومان چاوەڕانمان دەکرد ئەویش Fable ە کە بڕیارە لەسەر PlayStation 5 Xbox وەرە PC لە پاییزی ئەمساڵ بڵاو بکرێتەوە واتا دێتە سەر PlayStation 5 لە ڕۆژ یەکەم کە یاریی Microsoft یشە یاریەکە زۆر قەشەنگ دیارە دڵخۆشم کەوا کارکتەرەکەمان customize دەکەین لەبەری ئەو کارکتەری کە ڕکلایم پێ دەکەم ڕاشکلی زۆر ناژیرم بووە پێشتر گلەیمانە بەس مهم یارەکە چۆنە یارەکە دەڵێ جیهانێکی کراوە ڕاستەقینەیە واتە تەواو تەواو ڕاستەقینە دەتوانین سەردانی گوندەکان بکەی سەردانی خانمەکان بکەی تەنانەت دەتوانین لەگەڵ NPC ەکان واتە خەڵکی ناو مەنتیقەکان قسە بکەی زەواج بکەی تەنانەت منداڵیش دروست بکەی پەیوەندی خۆشەویستی سۆزداری پەیوەندی کارکردن بزنس تەنانەت دەڵێ لەگەڵ ئەوەی کە تۆ زۆر دەوڵەمەند دەبی خەڵکی ناوچەکە لەوانەیە تعلیقت لێ بدەن کە زۆر دەوڵەمەندی زۆر هەژاربی بە هەمان شێوە واتە reaction و کاردانەوە لەگەڵ خەڵکی دەگۆڕدرێ تەنانەت دەڵێ ئەگە شوێنێکی زۆرت کڕی لە شوێنەکان مثلا گوندێکت هەموو خانوەکان کڕی ئەوانەی خەڵک لێت تووڕە بن یان بە شێوە شێوەکان کاردانەوەی جیاواز لێ بەرم واتە زیاد لە حەد open world ە و ڕاستەقینەیە بە قسەی خۆیان یاریەکە دەڵێ ئەو بژاردانی هەڵی دەبژێری لەگەڵ کارکتەرەکان هەر هەمووی کاریگەری لەسەر چیرۆکەکەی لەسەر ئاکشن لەسەر دراما لەسەر تەنانەت dialogue ەکان دروست دەکا بە تۆ وەکو منداڵێک لە یاریەکە دەست پێ دەکەیت تەمەنت گەورە دەبێت لە منتیقێک دەست پێ دەکەی پێی دەوترێ Briar Hill کە وەکو بڵێ گوندێکە ئەو گوندە کە تۆ ئەو گوندەی لی گەورە دەبی دڵی لەلایەن هێزێکی ترسناک و هەوا هێزێکی نهێنی و ڕوون نەکراوە کە نازانین چییە. دەڵێ تەواوی گوندەکە دەکرێتە بەرد بۆتە هەمووان دەمرن و خانوەکان دەمنە بەرد تۆ دەبێ هەڵی تۆڵسەندنەوە دەدەیت دەتەوێت بچی بزانین چی ئەوەی کردی و هۆکارەکە چی و چی نییە بێگومان چەندین شوێنی جیاواز و biome ی جیاوازی تێدا نمونە rolling hills ی تێدایە واتە چەندین گردی سەرنجڕاکێش تێدایە هەندێک لە دارستان و jungle ی جادووی تێدایە هەندێک گوندی تێدایە شارۆچکەی تێدایە شوێنیان زۆر زۆر ڕووناک و سەرنجڕاکێش و بەرزە هەندێک مەسەلەن دۆڵی تێدایە تەماویە تۆزێ ترسناکە لەگەڵ چەندین ناوچەی vegetable و سەوزایی و گەورە و کشتتوکاڵ و ئەو شتانەش لە خۆ دەگری. یاریەکە بە تەواتی open world ە لە دقی یەکەم دەتوانین سەردانی هەموو map ەکە بکەی شتانە بێگومان دەتوانین customize ی character ەکەت بکەی دونچاوە توانانی بیگۆڕی قژە جلوبەرگە هەر هەمووی gender ەکەیتی بە کەیف خۆت توانین دەستکاری بکەی بە دوو نوعیش دەتوانانی یاری بکەی وەکو شەڕکردن و مثلەن combat دەتوان بە melee بیکەی وەتە شەڕ شمشێر وەروە range weapon ی کەشت بێگومان تیروکەوانە توانی هەردووچی بەکاربیینی بێگومان تۆ دەتوانی spell یش بەکاربێنتە جادوش بەکاربیینی یاخود لە ڕێگەی هەندێک جادوو هەیە دەتوانی دژمنەکانت بوەستێنی یاخود freeze یان بکەی ڕایانگری تۆ بتوانین بە چەکی خۆت یاخود ئەو شمشێرە یاخود تیرکانە پێتە ڕاستەوخۆ لی بدەی و بیکوژی. بێگومان باسی ئەوەشم کرد کەوا بزەبت وەکو جگە لە combat ەکەی دەتوانی خانوو بکڕی دەتوانی کار بدۆزیەوە ئیش بکەی بۆ پارەکردنی پارە پیاکردن بێگومان دەتوانی romance ئەنجام بدەی و دەتوانی منداڵ دروست بکەی و ئەو شتانە هەر هەموو خانوویەک لە ناو جیهانی یاریەکە تۆ دەتوانی تۆ ئەگەر پارە کۆ کردو دەتوانی بیکڕی ببیە خاوەنی هەر هەمووی بکڕی هەموو map ەکەی بکڕ بە کەیفی خۆت کەشە سەرنجڕاکێش دیارە بە پێم وابێ دەڵێ زیاتر لە هەزار دانە NPC قسەکەر لە یاریەکە هەیەواتە هەزار دانە character مان هەیە تۆ دەتوانین ڕاستەخۆ قسەیان لەگەڵ بکەی و dialogue یان هەیە هیوادارم dialogue ەکان زۆر زۆر دووبارە نەبن بێگومان دووبارە بوونەتە بەڵام هیوادارم زۆر زۆر باش بێ تەنانەت دەڵێ لەو هەزار دانەیە تۆ دەتوانین قسە لەگەڵیان قسەیان لەگەڵ بکەی پەیوەندیان لەگەڵ بەسی و ئەگەر بشیان کوژی یەک دانە بکوژی بەگومان لاشەکە لەسەر زەوی دەبینێتەوە پتی پڕبوونی کات دەڕزێ هاوشێوەی مەسەن یاری Red Dead Redemption یارێکی قەشەنگ دیارە جوان دیارە و بێگومان من چاوەڕوانم لە ڕۆژی یەکەم ساڵ سەد بیکەم کە بڕیارە لە پاییزی ئەم ساڵ نووسویانە autumn یاخود fall fall ی 2026 بەڵام لەبەر یاریەکە بەریتانیا ناوێنە ناو autumn کاتەکە پاییز بێگومان من پێم وایە پێش GTA 6 بڵاو دەکرێتەوە باوەڕ ناکەم ستە پاش GTA 6 لەبەرەی GTA 6 بێگومان لە مانگی 11 بڵاو دەکرێتەوە نۆڤەمبەر بڵاو دەکرێتەوە so هیوادارم بستە پێشی نەستە پاشی لەبەر بستە پاشی تۆزە مشکل لێرە مایکرۆسۆفت هیوادارم پێشی مانگی نۆ دەبڵاوی بکاتەوە زۆر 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 مهمە بەڕاستی خبرش کەش لە جیهانی مایکرۆسۆفتی بە باسی ئەوەی بکەم کە یەکێک لە دەرهێنەرەکانی یاری Halo لەگەڵ ناو ستودیۆی ستودیۆی Halo Halo Studios لەم هەفتەیە قسەیەکی کرد وتی دانانی یاری Halo لەسەر PlayStation 5 دەڵێ قورسایەکی گەورەی خستە شانمان کە ئێستا تەنیا ئێمە لە بۆ یەک کۆمەڵگەی gaming یاری دروست ناکەین بەڵکو لە بۆ تەواوی کۆمەڵگەی gaming یاری دروست دەکەن واتە دەڵێ کارەکەی من زەحمەت کردێ لە بەرەوەی دەزانین کەوا gamer انی PlayStation یش ئێستا چاوەڕوانی بەرهەمێکی باشن لە ئێمە بۆیە دەڵێ کارەکەمان قورستر بووە و هەست بۆ قورساییە دەکەین واتە من ناڵێم قسەی ناکە کەوا پێشتری لە بەرەوەی لەسەر Xbox بۆ یاریەکەمان بە شێوەیەک لە شێوەکان بە خراپ دروست کردبی یان شتێک دەڵێ ئێستا دەڵێ شوێنەکە گەورەترە خەڵکی زیاتر چاوەڕێمان دەکە بۆیە دەڵێن هەست بۆ قورسایە دەکەین کە ئێستا لە سەرمانەوە باشترین یاری Halo دروست بکەن زیاتر لەسەر بەستی Halo remake ەکەیە کە بڕیارە لەم ساڵ بڵاو بکرێتەوە هەروە لەم هەفتەیە بێگومان دەنگۆیەکان دووبارە زیاد بوونەوە لەسەر یاری Fallout ی three و Fallout ی New Vegas کە دەنگۆ زۆر هەبوون لەم event ەی Xbox ئاشکرا بکرین یاخود shadow drop بکرێن بە شێوەکان بە خێرایی بڵاو بکرێنەوە بەڵام نەمان بینی بەڵام دەنگۆ هەیە کە دەڵێن هێشتا ماون بەکی ئەکید بن لەم ساڵ لە کاتێکی ئەمساڵ هەماشا دەکرێن و هەم بڵاو دەکرێتەوە لە ماوەیەکی زۆر نزیکتر لە یەکتری. بێمە سەر هەواڵی یاریەکان و بێگومان بە GTA 6 دەست پێ دەکەم. منداڵێک پێش هەر هەمووتان پێش هەموو جیهان یاری GTA 6 تاقی کردوێتەوە و ئێستا توانیویەتیان لەگەڵ Rockstar ڕێککەون و یاریەکە ئێستا حالیان وا دەیکە لەبەرەوەی منداڵەکە لەسەر مردنە و دکتۆر پێی وتوە تەنیا 6 بۆ 12 مانگی هەیە لە ژیاندا بمێنێتەوە بەڵام داخوازی ئەو منداڵە ئەو بۆکەوە یاری GTA 6 تاقی کاتەوە بۆیەش خانەوادەی ئەو منداڵە لە social media پۆستێکیان بڵاو کردەوە داوایان لە کۆمپانیا Rockstar کرد کەوا هەل بە منداڵەکەیان بدەن بتوانێت پێشەوەی وەفات بکە کۆچی دوایی بکە یاری GTA 6 تاقی بکاتەوە دەڵێ ئێمە ڕێز لە کۆمپانیا Rockstar و و NDA دەگرین واتە بڵاو نەبوونەوەی یاریەکە و دزەپێنەکردنی یاریەکە و دیمەن شتەکان ڕێز لە شتە دەگرین و بەپێی یاساکانی Rockstar کار دەکەین بەس بۆ ئەوەی یاریەکە بگاتە دەستی ئەو منداڵە و باوکی ئەو منداڵە یاخود یەکێ لە خانەوادەی ئەو منداڵە لە ئۆنلاین لە پاش چەند ڕۆژێک ئاشا کرد کەوا بەڵێ Rockstar پەیوەندی پێوە کردن و ئێستا حالێن ئەو منداڵە یاری GTA 6 تاقی دەکاتەوە واتە ئێستا ئەو منداڵە پێش هەموو جیهان. جیهان دەستی بە یاری GTA 6 کردووە و ئێستا تاقی دەکاتەوە. بێگومان لە ئۆنلاین قسە و باسێکی زۆری دروست کرد کە هەندێک کەس پێی خۆش بوو، هەندێک کەس پێی ناخۆش بوو. بێگومان منداڵێکە لەسەر مەرگە کەوا 6 بۆ 12 مانگی ماوە لەسەر ژیان بەهۆی ئەوەی تووشی نەخۆشی شێرپەنجە بووە. یەکێکە لە هەرە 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 کارە مرۆڤەکانی کەوا مرۆیەکانی کەوا ڕۆکسار ئەنجامی داوە بڕای من ئەویش چییە؟ لە ڕێگەی یاریەکان ڤیددیو یاریەکان تۆ دەتوانی خەونی منداڵێک بەرز بێنی کەوا لەسەر مەرگە یەکێ لە ئاواتەکانی بەدی بێنی پێم وایە کارێکی زۆر زۆر باشیان کردیە بێگومان یاریەکە بە تەواوەتی تەواو نەکراوە بەڵام لەوانەیە ڕۆکستا بەشێکی یاریەکەیان بە شێر و شێوەکان بۆ ئامادە کرد بێ بتوانێت ئەنجامی بدا بۆیان برێتە نەخۆشخانە یاخود منداڵەکە چۆتە ناو ستودیۆ ڕۆکستاری بزەبت نازانم ئەوەندەی دەزانین کەوا بەڵێ منداڵەکە ئێستا حالیان زۆر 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 دڵخۆشم بەڕاستی چیرۆکێکی وا لە جیهانی video game دەبیستم. هەقسەکە لەسەر ڕۆکستاری لەم هەفتەیە لە ستودیۆی سەرەکی کۆمپانیا ڕۆکستار لە ئەمریکای تەقینەوەیەک ڕووی داوە سەرتا نەمانزانین تەقینەوەکە چی بووە بەڵام تەقینەوەیەک ڕووی داوە کارمەندەکان کۆمپانیا ڕۆکستار هاتنەتە دەرەوە لە باڵەخانەکە دواتر بۆیان بە دەرکەوتووە کەەوە لە حەمامێک یەکێ لە حەمامەکان و bathroom ەکانی باڵەخانەکە boiler ەکە تەقیوە boiler ەکە دیارە ئاوەکەی گەرم بووە نازانم غاز بوو هەرچی بۆ میم تەقیوە کارمەندەکان چونەتە دەرەوە و ئاگر کوژێنەرەوە هاتوونە ناو باڵەخانەکە ئاگرەکە و شتەکەیان وەزعەکەیان کۆنترۆڵ کردووە و ڕۆکسا پەیامێکی لە ڕێگەی IGN بڵاو کردەوە گوتی بەڵێ تووشی حاڵەتێکی تەقینی boiler بووین لە ناو بارەگای سەرەکیمان کارمەندەکانمان سەلامەتن و سوپاسی هەموو هەواداران دەکەم کەوا لە تەندروستی کارمەندەکانی ئێمەیان پرسی و دەڵێ ئێستا کار گەڕاتەوە سەر ئاستی خۆ هەر هەمان ڕۆژ کار چوونەوە سەکار وەزع کۆنترۆڵ کراوە واتە بۆی تەقینی boiler ێک GTA شەش دوان مەبەستەکەی منەوەیە بەس مەبەستەکەی منەوەیە کەوا ڕۆکستار لەبەرەوەی ئەوەندە زەبەلاحە هەموو جیهان هەموو جیهانی game چاوی لەسەرە هەر تەقینەوەی boiler ێکی بچووکیش بێ لە کۆمپانیاکە لەوان شتێکی واش نەبێ دەبێتە هەواڵ لەبەرەوەی هەمومان چاومان لەسەرەوەی تکایە هیچ ڕوونەدا تکایە هیچ مەکە تەنیا یاریەکە تەواو بکەن تکایە با boiler ی کەنە تەقتەوە تکایە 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 boiler ی باشتر بکڕن سینی مەکڕن نمونە ئەمریکی بکڕن ئەڵمانی بکڕن چوزانم با یاریەکە تەواو بێت please با دوا نەخرێ و هەر لەم هەفتەیەش چەندین کەس ئەو شتیان بینی و لە تویتەر بینیوە چەند کەسێک بۆم نیشان نردکەوە کۆمپانیا ڕۆکستار playlist ی یاری GTA شەشی update کردوێتەوە لە چەند ڕۆژی ڕابردوو چەند ڤیدیۆیەک زیاد کراوە جا ڤیدیۆیەکە یان چەند ڤیدیۆکە بزە بە دروستی نازانین لەبەر ڤیدیۆکان private ن بەڵام زین playlist ەکە update کراوەتەوە لەلایەن کۆمپانیا ڕۆکستار جا ئەوە ئایا ڤیدیۆی نوێ زیاد کراوە trailer ی GTA 6 نوێ زیاد کراوە gameplay زیاد کراوە هێشتا نازانین بەڵام ئاماژەیەکی باشە لە چەند هەفتەی داهاتوو ئینشاڵڵا شتێکی لێ دەبینین. و بێمە سەر هەواڵە گەورەکە بەڵام دەبی ئاگدار من ئەوەی باسی دەکەم لەوانەیە spoil ی یاری GTA شەش بێ مەسەلەن باسی کۆتایی چیرۆکە شتان ناکە بەڵام هەندێک میکانیک هەیە هەندێک سەرەتای یاریەکە هەیە چیرۆک هەیە لە ئۆنلاین بڵاو کراوەتەوە لە مێژە بڵاو کراوەتەوە بەڵام پێشتری هەبوو بەڵام ئێستا ڕۆکسەر تقریبا بە فشەیەکی فەرمی دانی پێداناوە کە بڵێ ئەوان ڕاستن بۆیش چەند کارمەندێکیان لە کارەکەیان دوور خستوتەوە بۆ هۆیەوەی ئەم detail و زانیاریانیان بڵاو کردێتەوە جا کارەکە چۆنە دەستم بە spoil کرد پێتان دەڵێم spoil بە لۆ خۆتان سپی skip کەنەگە و کەسانی ناوی هیچ جێ لەوی بەڵام بۆ کەسانی وەکو من گیان لێ نیە و دانای هەموو شتێ لەسەر GTA شەش بزانن وەکو هەواڵە شتانە بەخێر بن مهم ڕۆکسا لافتەکانی ڕابردوو چەند کەسێکی نزگەی بیسی کەسێکی لە بەریتانیا لە ناو ستودیۆی ئیرلندا و پێم وابێ ڕۆکسار ئیرلندا لەوێ دەرکرد بەهۆی ئەوەی دەڵێ قسەیان لەگەڵ influencer ێک کردووە influencer quote unquote influencer واتە چ واتە content creator هەر کەسێکی وەکو من کە ڤیدیۆ بڵاو دەکاتەوە یاخۆ لە social media active ە ناڵێ قسەکەی داوەتە دەستی ڕۆژنامە نووسشتان وەکو دەڵێن influencer دا تاکە leak ی influencer هەمان بوو بێ ئەمەیە تەنیا ئەمەیە پێشتر کابرا بڵاوی کردوێتەوە بەڵام کەس باوەڕی پێ نەدەکرد بەڵام ئێستا ڕۆکستار بە شێوە شێوەکان بڵاوی کرد دانی پێداناوە کەشتە ڕاستە ئەو influencer ە پێشترێ پێشەوەی trailer ی یەکەم بڵاو بکرێتەوە هەندێک قسەی نووسی بوو ڕاست بوون کە trailer ی یەکەم بڵاو کرێت هەندێک شتێکی نووسی دەدات trailer ی دوم بزەبت ئەو شتانە ڕاست بوون تەنانەت من ئەگەر لە بیرتانە 2018 بوو یان 19 بوو کاتێکەوە لە بەرنامەی سفرێک ژیری دەستمان بە دزەپێکردنی یاری GTA 6 کرد باسی ئەومان کرد کەوا کارکتەرەکەمان دوو کارکتەرە یەک کارکتەر نییە خەڵکێکی زۆر لە social media گاڵتەیان بە منیش دەکرد و بە دەنگۆکاش دەکرد دەنگۆ لە بۆ view ی ئەو شتانە دەکات کەچی ئەو دەنگۆیانە هەر من ڕاست دەرچوون so ئێستا ئەو شتانی باش دەکەم 99 ئەکەری ئەگەرەکی زۆری هەیە کەوا دەربچێ یاخودەکە ڕۆکسازکاری نەکە بەس مهم ئاگدار من هەندێک شت باز دەکەم لەوانەیە لە یاریەکە وەکو spoil بێ لاتان بۆ دەتوانن skip ی کەن تاوەکو ئەم دقیقە لە شاشەیە بۆ هیچتان جیل نەبێت بۆ کەسانی دیکە بارس پێ بکەین سەرتا وەکو چیرۆک دەڵێ چیرۆکی یاریەکە چیرۆکی GTA 6 وەکو chapter chapter هاوشێوەی یاری Red Dead دوو دابش کراوە. لەوانەیە لە پێنج chapter پێک بێ بەڵام پێنج chapter ەکە مەسەن پێنج arc بێ هەر chapter ی چەند سعاتێک و شتێک بێ نیم لەوانەیە بە پێنج chapter تۆ کۆتایی پێ بێ دەڵێ trailer ی دووەمی کە بڵاو کرایەوە زیاتر لە chapter ی یەک بۆ سێ وێنەی لێ گیراوە یاخود ڤیدیۆ لێ گیراوە دەڵێ جیسن لە ناو سوپا بووە کە ئەوە بە شێوەیەکی فەرمی ڕۆکستار خۆشی پشڕاستی کردەوە کە بێگومان جیسی لە جیسن لە سوپا بووە لە ناو وبسایت ڕۆکستار هەیە دەڵێ لوسیا کارکتەری پاڵەوانە هاوشێوەی ئەوەی چۆن مایکل لە GTA 5 پاڵەوان بوو ئەوانی دیکە پاڵپشتیکارن دەڵێ ئەرکەکانی دەستپێکی لوسیا و لوسیا و جیسن دەڵێ بە جیا دەست پێ دەکا چۆن لە یاری GTA پێنجیش بە هەمان شێوە سەرەتا prologue ەکە نا بەڵام mission ەکانی دیکەت مەسەلەن دەست پێکەکەت بە مایکل جیا بوو بە فرانکلن جیا بوو و بە ترێڤەریش جیا بوو بەو شێوازە دەبێ شتێک هەیە کە هێشتا ڕۆکستار پشڕاستی نەکردوتەوە تەنیا یەک قسەی پشڕاست بەڵام ئەوانی کە تەقریبەن پشڕاست کراوەتەوە ئەویش ئەوەیەکەوە لوسیا منداڵێکی هەیە منداڵەکەی جێ هێشتووە هات جێ هێشتووە دوای ئەوەی کەوا بانقێکی بڕیوە لە بانقە بڕینەکەش بە هەڵە ڕۆیشتووە ئێستا کەوتۆتە زیندان بێگومان ئێمە دەزانین کەوا ڕۆکستار بە شێوەیەکی فەرمی و لە trailer ەکەش trailer یەک و دووش ڕۆکستار بە فەرمی ئاماژەی بەوە داوە کە لوسیا بەهۆی ڕابردووی لەگەڵ باوکی کێشەیەکی هەبووە لەگەڵ باوکی باش ژیاوە بەڵام تووشی کێشەیەکی خێزانی بووە بانقی بڕیوە لەو بانک بڕیەش بێگومان دەستگیر کراوە ئەومان بە ڤیدیۆ هەیە بە text یش هەیە لە ڕۆکستار تەنیا ئەوەندە نەبێت کە منداڵێکی هەیە منداڵەکەشی جێهێشتووە ئەوەندە هێشتا بە فەرمی پشتڕاست نەکراوەتەوە بەڵام لەو leak ە و دەنگۆیە هەیە دەڵێ منداڵەکەی لوسیا بە شێوەی فلاشباک لەوانەیە لە یاریەکەی پیشان بدرێ لوسیا دەڵێ بە شێوەی probation بە شێوەیەکی probation ئەوە کراوە چ دەڵێن ئازاد دەکرێت تا بە شێوەیەکی کەفالەت ئازاد دەکرێت دەڵێ لوسی جیسن لە زیندان لوسیای دەردەینی و دەکەونە دای خۆشەویستی ڕێک ئەو قسەیە پشڕاست کراوە لە trailer ی دوم چکە پێم وتن ئەم دەنگۆیانە ئەم دزە پێکردانە پێش بڵاوبوونەوەی trailer ی دوو بڵاو کراونەتەوە بەڵام ئێستا زانکەوە بە شێوەی شێوەکان فەرمینە دەڵێ وەکو دەڵێ ئەو monitor ەی کە لەسەر قاچی لوسیا هەیە کە پۆلیس بەستاویەتی بۆ ئەوی لە ماڵەوە نەتوان بچێت دەرەوە یاخود ئەو شتانە لوسیا دەڵێ لە سەرەتای یاریەکە لی دەکاتەوە یەکێ لە کارکتەرەکانمان ناوی دۆنیە دەڵێ لە یاریەکە وەکو freak ناوی دێ واتە کەسیش زۆر سەرشێتانە یا شێوی ترێڤەر ها وەکو gameplay تەنیا وەکو چیرۆک ئەوەندی لەسەر دەزانین وەکو gameplay دەڵێت تۆ دەتوانی بە جیسن بە تەنیا یاری بکەی بە یاخود بە تەنیا لوسیا بکەی یاخود دەتوانی هەردووچیان بێکەوە لە مەرحلێک بەکاربێنی دەتوانی هەردووچیان پێکەوە کۆنتترۆل بکەیتە تەکتیکەکی نوێیە لە GTA 5 هەبوو بەڵام زۆر بە کەمی بەکار هات کە بتوانین لێ کاتدا بە دوو کاراکتەر یاری بکەیت دەبا بتگۆڕی بە بەڵام دەڵێ هەردووچیان بێکەوە لێ کات دەکار دەکەن دەڵێت دەتوانی هەردوو کارکتەر بێکەوە کۆنترۆل بکەی یاخود بە ئاسانی بتوانین بچێسە و کارکتەر بچێسە و کارکتەرە لە ڕێگەی controller وەشتانە وەکو تایبەتمەندی دڵە جیسن dead eye هەیە واتە کات خاو دەکاتەوە و دەتوانێت نقطەی weak spot یاخود خاڵی لاوازی بەرامبەرەکەی بدۆزێتە بۆی تەقەی لێ بکەم وەکو هاوشێوەی پێم ئەبێ مایکل هەی بوو شتێکی وابوو لە GTA 5 و لە یاری Red Dead بێگومان dead eye وەکو feature ش سەرەکیە دەڵێ تۆ دەتوانی چەند چەکێک لێ کات دە هەڵبگری دەبێت لەم بیخێتە ناو سندوقی ئۆتۆمبیلەکە ئەوە نیە هەر هەمووی بەسەر شانی خۆتەوە بۆ بکەی هاوشێوی Red Dead دەبی بزانین چەند چەک هەڵدەگری چونکە ناتوانین زیاد زیاد لە حەدی خۆت هەڵگری دەڵێ لە زیاتی پێنج ئەستێرە شەش ئەستێرە دەگەڕێتەوە GPS ەکەمان بەقوەترە زۆر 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 بەقوەترە بەڵام لە دەڵێ ڕەنجی GPS ەکەش track ەکەی هەر پەمە دەبێ هاوشێوە GTA 5 دەڵێ زۆر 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 لێخوڕینی ئۆتۆمبیل باشتر کراوە ئاسانتر کراوە بۆ gamer ان چەندین ئۆتۆ چەندین چەک و تەقەمەنی هەیە دەڵێ GTA 5 هەبووە لە GTA 6 دەگەڕێنەوە بە هەمان دیزاین و شتەوە هەندێک دیمەنی تند و تند و پڕخوێناوی ئەوشتانەی وەکو Red Dead Redemption دوو دەڵێ ڕێک لە GTA 5 هەیە بەڵام هیچ دیمەنێکی سێکس لە یاریەکە نییە یاخود سێکس ئەنجامدان نیە دەڵێ ماچەیە بەڵام سێکسکردن لە یاریەکەی نییە هاوشێوەی مەسەلەن کاتی خۆی mod ێکە بوو لە بۆ یاری GTA San Andreas کە cut کرا پێ دەوترای Hot Coffee لەم یاریە نییە تەنیا ماچکردن هەیە و سۆزداری هەیە بەڵام سێکسی تێدا نییە دەڵێ لە جیاتی ئەوەی کە مەسەلەن لە Red Dead Redemption دووی تۆ ئەگە باشە بکەی یاخود خراپە بکەی باڕەکەی خوارەوە لۆ لای باشە و خراپە دەڕۆیشت بەڵام لێرە لە جیاتی ئەو باڕە ئەو خەتە خۆشەویستی جیسن و لوسیامان هەیە چەند یەکتریان خۆش بێت دەتوانین باڕەکە بەسە دەکەوێت چەند خیانەت لێ بکەن یاخود باش نەبن دێتە خوارەوە. دەربارەی ئەرکەکانیش دەڵێ ئەرکی یەکەممان ئەوەیە کە بە جیسن یاری دەکەیت بە دوای فڕۆکەیەک دەکەوی کە فڕۆکەیەکی ڕووسیە پێما بێت لە مادەی هۆشبەری تێدا پێما لە trailer ی دووەم ئەو شتەمان هەبوو ئەرکێکی دیکە شێکە دزەی پێکرا دەڵێ لوسیا تووشی جەماعەتێک دەبێت کەوا bodybuilding ی ئافرەتانن واتە لەشجوانی ئافرەتانن کە پێم وابێ لە trailer ی دووەم لەناو فڕۆکەیەک ئەو شتەمان هەیە کە تووشی ئافرەتێک دەبین بە هەمان شێوە لوسیا نییە بەڵام bodybuilding ە کە ڕوسیا لی دەدا یاخود شت دەبێتەوە. دەڵێ نەخوەکو map ی یاریەکەش نەخشەکە دەڵێ map ەکە دوورگەیە دووبارە وەکو بەشی پێنجە واتە دوورگەیە نەبەستراوەتەوە بە کیشوەر وەشتانە دەرێ دەستکارێکی بێگومان هەرێمی فلۆریداشیان کردووە یاخود مایامیان کردووە کە زیاتر وەکو دوورگیان لێ کردووە وەکو نەخشە یاریەکان نەک تەنیا وەکو سەدە وەکو مایامی بی لە بەرەوەی دوورگە دەبی هەر چواردەوری ئاو بی وەکو open world ی دەرە زیاتر لە 700 دانە دوکان و باڵەخانەمان هەیە کە تۆ دەتوانانی بچیتە ژوورەوە کە یەکجار سەر شێتانەیە قسەی لەسەر بکەین بێگومان مۆڵی گەورەمان هەیەکەوە سەردانی بکەین دەڵێ چەندین skyscraper یشمان هەیە باڵەخانە زەبەلاحمان هەیە کە تۆ دەتوانانی بە مەسعد بەسەکەوی تا سەر سەرەوە دەتوانین بچیتە بژێر ئاو ئەو شتانە دەڵێ NPC ەکان بەردەوام وەکو Red Dead Redemption two کاردانەوەیان دەبێت کە چەکیان لێ بەرزکەیت و شتانە و NPC دەتوان تەلەفۆن لە بۆ پۆلیس بکەن ئەگەر سەچیان لێ بەرزکەیتەوە یاخود شتێک ئەنجام بدەیت کە هەڵە بێ بێگومان یاری basketball مان هەیە بە شێوەیەکی mini game دەتوانی سەردانی هۆتێل و مۆتێل بکەیت بۆ ئەوەی rent یان بکەی یاخود لێ شەوێک لێ بمێنیتەوە بێگومان strip club یش دەگەڕێتەوە بەڵام تەنیا ئافرەت سەما ناکەن و ئەمجارە پیاوی سەما دەکە کە شەش زۆر بێمانایە دەڵێ چەند شتێک هەیە ئێستاوە هەندێک شتێکەوە cut کراوە بەپێی ئەو دەنگۆیە بێ نمونە دەڵێ کارکتەرێکمان هەیە بەتەواتی cut کراوە کە لە یاریەکە بووە تا درێ ئەگەری هەبوو پاڵەوانێکی دیکەمان هەم بەڵام cut کراوە میکانیکمانەوە پێ دەوترا prone واتە خۆ زۆر زۆر نزمکردن لەسەر زەوی خشان ئەویان تەرک کردووە جەی نۆریسمان یەکێکە لە ئەکتەرە بەناوبانگەکانی ئەمریکای دەڵێ ئەویش لە یاریەکە هەبوو بەڵام cut کراوە تاوەکو ئێستا ئەو شتانەش لە یاریەکە نییە بە پێ دەنگۆیە بێ نمونە دەڵێن ناتوانانی میوزیک لە دەرەوەی ئۆتۆمبیل پێ بکەیت کە لەوانەیە گۆڕانکاری بەسەدا بێ بەڵام تاوەکو ئێستا نییە لەوانەیە لە ڕێگەی مۆبایل دوای زیاد بکری بەڵام تاوەکو ئێستا لەم دەنگۆیانەدا نییە تۆ ناتوانانی پشیلە و سەگ و شت بکڕی یاخود بەردەوام لەگەڵ یان لەگەڵ بمێنەوە ناتوانێت دوو چەک بێکەوە بەرزکەیتەوە هاوشێوە Red Dead وەک باش باسی وەشمان کردکەوە ناتوانانی دیمەنی ڕوت و سێکس لە یاریەکە بکەی یاخود نییە هیچ شوێنێکدانە وەکو دیزنیلاند و ئەو شتانە و دزی بچووک یاخود burglary دزی بچووکی لە یاریەکە تەنیا heist ە گەورەکان هەیە تقریبا ئەمە زۆربێ و دەنگۆ شتانە بوو کە ماوەیەکە بڵاو کراوەتەوە ئێستا هەر هەموم بۆ خوێندنەوە بۆ ئەوی بمێنێتەوە لەتان بۆ کەسانی کە حەزیان لە spoil نییە ئێستا توان دەست دەستکەنەوە بە گوێگرتن لە ڤیددیوەکە بێمە سەر خبرێکی دیکە Ubisoft سێ یاری پێشووی Far Cry update کردووەتەوە کە ئێستا دەتوان بە 60 frame لەسەر PlayStation 5 و پێما بێ Xbox Series دەتوانی یاریەکەی پێ ئەنجام بدەیت ئەوە خبرە باشەکەی جیهانی Xbox ە بەڵام خبرێکی خراپیشمان هەیە کەوا Ubisoft شەش یاری cancel کرد لەم هەفتەیە و یاری Prince of Persia The Sands of Time یشی cancel کرد واتە یاری remake ەکەی بڵاو ناکرێتەوە لەگەڵ پێ دانە یاری دیکە کە بزەبت نازان یاریەکانی دیکە چیە بەڵام Ubisoft دەڵێ شەش دانە یاریمان cancel کردووە و چەند یاریشمان دوو سێ یاریشان دواخستوە دواخراوەکان یاری بێگومان Assassin's Creed Black Flag resync ە یاخود remake ە کە دەما پێمان وابوو ئەو مانگە بڵاو بکرێتەوە یاخود ئەو مانگا شا بکرێت بەڵام Ubisoft دوای خستووە شەش یاریشی cancel کردیوە Prince of Persia Prince of Persia کە بەڕاستی زۆر زۆر پێ ناخۆشە کات خۆی یاریان ناشا کرد gamer ان دیزاینەکەیان بەدڵ نەبوو دووبارە دەستیان پێکردەوە دواتر چەند دانەیەک دزەی پێکرا وەکو screenshot خەڵک دیسان بەدڵی نەبوو Ubisoft بێکجاری یاریەکەی cancel کرد و جەماعەتی Prince of Persia بە خۆشیان پشتڕاستیان کردەوە کە ئەم یاریە cancel کراوە بەڵام یاریەکەی کە Ubisoft دەڵێ بەڵێ هێشتا لە بەرەمێنانە کە Beyond Good and Evil two ە کە سەرشێتانەی وا بیر بکەیتەوە ئەم یاری هێشتا لە بەرەمێنانە لە پاش ئەو وەختە بەس چ بکەین ئیدی Ubisoft دەڵێ هێشتا هەر لە بەرهەم هێنانە. بەپێی دەنگۆیەکی نوێش بێت جگە لەوەی یاری Resident Evil Requiem لە مانگی داهاتوو بڵاو دەکرێتەوە وەروە ئەمساڵ Capcom یاریی گەورەی remake ی Resident Evil یش هەر بە هەمان شێوە لە یەکێ لە کۆنفرانسەکان ئاشکرا دەکا بۆیە چاوەڕوان بن ئەگەیت بن لە یاریی نوێی Resident Evil کە remake بکرێتەوە ئەمساڵ ئاشکرا دەکرێت. یاریی نوێش ئاشکرا کرا لەلایەن Sega وە یاری Football Club Champion 2026 کە یاریی football ە بەڵام manager ە لەوەی کە football football بی وچی مەسەن فیفا FC ئەوانە مهم لەسەر تای پلتفۆرمەکان لە هەفتەی داهاتوو پێما بێ بڵاو دەکرێتەوە وەرە یاریی نوێی Life Strange ئاشکرا کرا بە ناوی Reunion کە هەردوو کارکتەری ماکس و کلۆوی تێدایە و لە یاریەکە بەشدارن لەو هەفتەیە خبرێکی سەرنجڕاکێش شەبوو ویستم باسی بکەم کە پەیوەندی بە جیهانی video game وەروە سینەماش هەیە یەکێ لە دەرهێنەری فیلمی Pirates of the Caribbean بە تایبەتی Dead Man's Chest کە یەکێ لە جوانترین visual effect ەکان و CGI ەکانی هەیە لە مێژووی فیلمەکە کە لە سەرەتای 2000ەکانیش دروستکرا بەڵام گرافیکی زۆر زۆر ڕاقیە لەم هەفتەی ڕخنەیەکی لە فیلمەکان گەروتی بەهۆی ئەوەی فیلمەکان دانەوێت Unreal Engine ی ڤیدیۆ یاریەکان بەکاربێنن بۆیە گرافیکی ئێستای فیلمەکان زۆر زۆر باش نیە لە چاو پێشووتر بۆیەش فیلمەکانی ئێستاش بە video game دەچن دەڵێ مەبەستی ئەوە نییە کە video game ناشیر نیە خۆ video game خراپە بەڵام دەڵێ video game نابێ بە سینەما بچی سینەماش نابێ video game چی وەکو visual دەبێت دوو art ی هونەری جیاواز بن بۆی gamer ان و ئەوانە بە جیاواز بیبینن مهم قسەکەی زۆر زۆر تەواو بەڕاستی فیلمەکان ئێستا گرافیکیان سفرە لە چاو Lord of Ring ی پێشوو لە چاو Pirates of Caribbean یاخود ئەمە جەیسی جۆنز کە یەکێکە لە زۆر زۆر بەناوبانگەکان لە ڕووی visual ەوە کارکتەرەکان کە ڕیشەکەی ئەختەبووتە زۆر زۆر جوان دروست کراوە کە کاتی خۆی دروست کراوە پێشوی کۆمپیوتەر جووا پێشکەوێ ئەنجا ئەوایە بێمە سەر modder ێک کە کچێکی چینیە لە مەفتەیە ئامێرێکی دروست کردەوە بە ناوی PX Box 5 کە سێ console ە لە ناو یەک console ی واتە هەم PlayStation 5 هەم Xbox ە و هەم Nintendo Switch ە لە ناو یەک console ی Switch دووە ناو یەک console ی تەنیا داگرتنی دوگمەیەک توانی بیکەیتە هەر console ە کرد دیزانەکەی جوانە بتوانانی بەو قەبارەی هەرسێ console ی تێ بخەی دەست خۆشی لێ دەکەم توان لە یوتیوب تاوای ڤیدیۆکە بین کە زۆر زۆر جوانە وەروە update ێکی نوێ لە بۆ یاری Mario Super Mario Bros Wonder ئاشکرا کە بە version ی Switch دووە لەم هەفتەی بە فەرمی ئاشکرا یاری Battlefield بۆ یەکەم جارە لە مێژوودا بە پێش Call of Duty بکەێتەوە لە فرۆش کە Call of Duty دابەزیوە بۆ پێنجەم پلە وەکو پڕفرۆشتن یاری لە پارساڵ بۆیە Battlefield باسان کەوتە پلەی پێنجەم Black Ops 7 14 ساڵەش تەچوە Black Ops یاخود Call of Duty بەم شێوەیە کەم نەفرۆشاوە. بێمە سەر PlayStation News هەواڵەکانی PlayStation سەرتا باوەڕس پێ دەکەم کەەوە کارکتەرێکی ئەکتەرێکی نوێ هەڵبژێردرا بۆ ڕۆڵی هایمداڵ کە هەفتەی ڕابردوو باسی کارکتەرەکانی کە با کرد بەڵام ئێستا ئەمازۆن کەسێکی هەڵبژاردو ئەکتەرێکی هەڵبژاردووە بە ناوی ماکس پارکەر کە زۆریش بە هایمداڵ دەچی لە یاری God of War Ragnarok بەڵام پێم سەیرە نازانم چیرۆکی ئەو وەرزی یەکەم چۆن هایمداڵی تێ دەکەن چکە هایمداڵ لە God of War Ragnarok ی هەیە لە بەشی یەکەم نییە ئایا چۆن چۆنی ئەو شتەی دەکەن بەس مهم ئەوە دەتە هایمداڵ لە زنجیری تەلەڤزیۆنی God of War ی کە لە ئەمازۆنەوە دروست دەکرێت خبرێکی دیکەمان هەیە DualSense وەروە headphone ێکی PlayStation بە ستایلی ماراثۆن لەم هەفتەیە ئاشکرا کرا کە ستایلیان زۆر زۆر جوانە ڕنگ و تەرتی باشتەکانیان سپیە و icon ەکانی یاری ماراثۆنی تێدایە وەروە سۆنیش بە فەرمی ڕاگەیان کەوا چی دیکە تەلەڤزیۆن بە دروست ناکە وەکو پشتی تەلەڤزیۆنەکانی فرۆشتە کۆمپانیای TCL TCL ئێستا ساحبی 51 لە سەدی پشکەکانی سۆنی سۆنیە هەرچەندە براندەکانی سۆنی دەمینێ بەڵام سەر بە TCL دەبن لەوەی کە سەر بە سۆنی بن واتە نمونە براندی Bravia دێتە ناو TCL TCL شاشە و تەرتیب شتەکانی دروست دەکات بەڵام بەناوی Bravia بڵاوی دەکات ئۆکە تەلەڤزیۆنی زۆر نازار دروست دەکات سۆنی بەڵام فرۆشیان کەمە لە بەرەوەی تەلەڤزیۆنەکانیان زۆر high end و گرانبەهانە و بەقەت ناتوان ڕکابی مەسەرەن TCL و سامسونگ و LG و ئەوانە بکە خۆشەویستانم ئەوش بەرنامەی سفرێک ژیری بوو یەمەڵقەیە بوو هیوادارم بەدڵتان بێت تا ئەڵقەی داهاتوو بەخوا گەرتان سپێرم خوداتان لەگەڵ.